ئازیزانی ئێمە سڵاوتان لێبێ و ئێوارەتان باش بێ بەو هیوایم کە ڕۆژ و تاعاتی هەموو لایەکتان قوبوڵ بێ و هەموو لایەک تەندروست باش بن لە ڕەمەزانی کورساتەوە هەوڵئەین کە کۆمەڵێک زانیاری تەندروستی وەروا کۆمەڵێک زانیاریش لەسەر خۆراکە تەندروستەکان لە نێو مانگی پیرۆزی ڕەمەزانە بەخشین بەوی ئازیز و خۆشەویست بۆ مێوارێش دوو میوانم لەلایە کە هەریەک لە بەڕێزان دکتۆر یاداش ساڵحە کە بەڕێزیان پزیشکی پایەبڵندی هەناوین ئەم ئێوارێ گفتوگۆکەین لەسەر گەدە و هەروەها لەسەر ئەو گرفتانەی کە ڕۆژووان تووشی ئەبێتەوە لە کاتی گرتنی ڕۆژوە. دکتۆر یاداش ئەگەر بفەرموویتە لای من زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ ئێوارەت باش بێ. فەرموو فەرموویتە ئێرە. زۆر سوپاس. بەخێر بێی سەرچاو. وە هەروەها شێف هەڤاڵمان لەگەڵە کە بەڕێزیانم بۆ کۆمەڵێک خواردنی تەندروست پێشکەش بە ئازیز و خۆشەویست دەکەن. شێف ئەگەر فەرموویتە لای من زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ. ئەم کاتەت باش بێ. لەگەڵ ئەم بابەتانەی کە دانراون لەسەر مێزەکە هەموویان سەوزەواتن، وابزانم زۆرینەی پزیشکانی تایبەت بە گەدەش هەمیشە یانی ڕێنمایی خەڵکەکەن کەوا بێت. تەواوە؟ ئەوانەی کە ئێستا لێرە ئەیبینی دکتۆر کوولەکەیە و هەروەها بڵێین گۆزەرە، بیبەرە، بروکلی و ئەم بابەتە سەوزەواتان ئەمانە چۆنن؟ لەگەڵ خواردنێکی باش بینیان چۆنە لەگەڵ گەدەیە؟ لە گەدەیە خۆراکیش باشە بۆ گەدە، گەدە زۆر حەزی پێیەتی لەبەرئەوەی بڕێکی باش فایبەریان تایە جگە لێ بۆ گەدە باشە بۆ ڕیخۆڵەکانی باشە زوو هەرسە بێ یارمەتی سیستەمی metabolism هەرسکردنەیە چالاکی ڕیخۆڵەکان زیاترە کە جامە بە تایبەتی لەو کەسانەیە زۆر زۆر باشە کە برینی گەدە نەخۆشی گەدەیان هەیە یارمەتی کەمبوونەوەی ترشەڵۆکی گەداکەوە دەکات کە ئازارەکان کەمتر بێت لانی کەم لە ڕێی دابەزانی ترشەڵۆکەوانەیە برین گەدەکان تۆزێک بتوانن ینی بەرێکیان بەرابێتەوە. شێف دووبارە بەخێر بێی باسێک لە خواردنەکان و لە پێکهاتەکان بکەی پێم باشە سەرەتا باسێک لە پێکهاتەکان بکەی چین و پێکهاتانەی کە ئەمڕۆ تۆ ئەیکەی بە زۆر باشە خواردن. من ئامادەم کردووە ئەمڕۆ چۆپسوی مریشتان بۆ دروست کەم مریشکی تر ئەو سینی ناوەی مریشک کوێیە؟ ئەو خواردنە ئاسیاویە سینیە ئاسیاویە سینیە ئەمە باشە ئەم سینیانەی کە لە ئەمریکان بە chop suey ینی خواردنێکی وردجنراوی تێکەڵ ئەمانی باشە. chop suey تر سۆسەکان بە دڵی خۆتە سۆیا بەکارێنی سۆسی جیاواز جیاواز بەکارێنی تیژیەکەی تاڵیەکەی ترشیەکەی ترەوە بەدەست خۆتە. بەدەست خۆتە خواردنەکە بڵێن پلە پلە چی پێکهاتووە؟ خواردنەکانی تر سەوزوات بە عامی تیایە بە دەرەجەی یەکەم قارچکی تیا بەکارێت قارچک. ئیتر بڕۆکۆلیش یەکێکە لەوانەی کە تیا بەکارێت گێزەر هەموو شێوەکانی تیا بەکارێت کولەکە تیا بەکارێت لای ئێمە سۆیا شپرۆسن نییە ئەوەی تیا بەکارێت زۆربەی لە پاقلەمەنیەکان هەیە لۆبیا بەکارێت فاسۆلیا بەکارێت ئەمانە هەموو بەکارێت بەس من بەکاری نایەنم لەبەری تۆزێک خەڵکی خۆمان حەزەکات تۆزێ بکوڵێت بکوڵێت ئەمە ئەمە ئەوە بتۆزێ بەکاڵیژە خورێت لەبەرەوە من بەس ئەمانە بەکارێنم کە خەڵک پێ خواردنەکانی تر چین؟ خواردن بۆ دروستەکەم ئەمەیان برنج و هێلکە و سەوزەوات و مریشکە. ژیانم برنج و هێلکەم دکتۆر بێکۆ نەخواردووە. ئاساییە کێشە دروست ناکا بۆ گەدە ئەوە چۆنە ئەمە هەمیشە هێلکە لە هێلکە ڕۆنیان کوڵاویان بۆ بەکارێنن بۆ کەمکردنەوەی چەوری ئەو تاوەیە ڕۆنی تایە باشە هێلکەکەی تێەکەی وەکو ئیسفنج سۆزی ڕۆنەکە کۆکەیتەوە نیوەی لابەی نیوەی تامێنتوار بۆ تامەکەشی لەگەڵ برنج برنج ئەو باشترین شێوەی بۆ ئەم برنجە ئەوەیە تۆ لە ماوە زۆکەرە برنج لێنی لێ دەمێنێتەوە ڕاستە ئەو برنجێک کەماتە گوناحفڕی هەر بەو برنجە بەکارهاتووە ئەتوانی خواردنێکی لێ دروست کەی بە چێژیش و پڕ پرۆتینیش و پڕ ڤیتامینیش و هەموو شتەکانیش تیایە. کەواتە بێگومان ئەم ئێوارەیە بابەتێکی جیاوازتر پێشکەش بە بینەرانمان ئەکەین. خواردنێکی تر ماوە یان هەر بەڵێ دوانە؟ دانیکەتان بۆ دروست ئەکەم ئەوە noodle ە. باشە noodle. خەڵکی خۆمان زیاتر پێڵی ئەندۆمی. ئەندۆمییە باشە. بەس noodle ە ئەمە. بە ڕۆبیان دروست ئەکەم زائیدەن من سەوزەوات لەگەڵ هەموو خواردنێکا بەکارئەهێنم. کەواتە بۆ ئەو دایکانەی کە هەمیشە کێشەیان هەیە لەگەڵ مناڵەکانیان کە ئەڵێن ئەندۆمی زۆر ئەخۆن ئەمشەو توانین بابەتێکی جیاوازتریان ئەم ئێوارەیە پێشکەش بکەین بۆ ئەوەی کە بتوانن دووبارە تاقی بکەنەوە دکتۆر بێگومان ئەم بابەتانەی شێف باسی کرد هەمویان تەندروستن بەڵام تا چەند گرنگە شێفەکانی ئێمە بەو شێوەیە زانیاریان لەسەر خواردن هەبێت پێش ئەوەی کە ببن بە شێف و بتوانن خواردن پێشکەشی خەڵک بکەن چونکە هەمیشە لای ئێمە خواردنەکان خۆش بێ باشترە وەک لەوەی کە تەندروست بێت. تەبعەن بێگومان زۆر گرنگە تۆ ئەو ئیشەی کە خۆت هەتە و دەستڕەنگیی تایە و دروستیەکەی معلومات نەبێت لەسەر پێکاتەکانی چییە و چ کەسێک توانە سوودی لێبینێ چکە تۆ بێگومان هەموو هەموو جۆرە خەڵکێتە لات وەکێتە لاوچێ نەخۆش شەکری هەبێ نەخۆشی زەختی هەبێ نەخۆشی گەدەی هەبێ نەخۆش قۆڵۆنی بێت تۆ ناکرێت مەسەلەن معلومات لەسەر خواردنەوە کە دروستێکی یانە خواردن کە تێکەڵێک هێندێکیان کارلێک دروست دەکەن و هەمان نەوە خواردنەوەی بە کۆمەڵێک مرۆڤی جیاواز کارێکە بۆ خۆی شێوازێک لە تایبەتی گەدە و ڕیخۆڵە و زۆر ڕاستە. تەندروستی خۆی هەیە لەبەرئەوەی بێگومان زۆر زۆر گرنگە. شێفەکانمان وەک کاکە بەڕێزە مەعلوماتی بێ لەسەری کە چ جۆرە خواردنێک پێکەوە دروست کە و چ جۆرە خواردنێک تەندروستە بۆ چ مرۆڤێک. زۆر ڕاستە دکتۆر پێم خۆشە باسێک لە تایبەتمەندیەکەی بەڕێز بکەین لە بواری پزیشکیا کە ئەویش برینی بڵێن گەدەیە بە شێوەیەکی گشتی و ئێوارەیە باس لە برینی گەداکەین نیشانەکان چین و چۆن کەسێک بزانێت کە برینی گەدەی هەیە؟ بەڵێ تەبعەن برینی گەدە سەرەتا بە ترش زیاتر دەردانی ترشەڵۆکی گەدە دەست پێکات ئەو کەسێک کە ئەو ترشەڵەکە زیادەی هەیە سەرەتا مەرس نییە وەکو برینی گەدە دەرکەوێت ئەوەشە تەنها ئازارێکی کەمی گەدەی هەبێ دڵە کزەی هەبێ قرقێنەی هەبێت ئازاری گەدەکەی ئەیدا بە شانی بینی شانی لە پشتەوە شەوان زۆر کات ناڕەحەتترە بە سەرما ئازارەکەی زیاتر بێ بە گەرما جۆرێک لاهوەنیەتەوە بەرە هەندێک لە خواردن هەیە ئازارەکەی خراپترە کات بۆ منە خواردنە سوورۆکشاوەکان یاخود بە گەدەی بەتاڵ مزرمانەکان بخاوەکو لیمۆ نارنج پرتەقاڵ. ئێستا فەسڵی زۆربەی بابەتە ترشەکانی هەڵوژە و ڕێواس و بێگومان خواردنی ترش و ئەو بابەتانەش ئێستا ڕاستە تەبعەن برینی گەدە لە نجامی زیاد دەردانی ترشەڵی گەدە دروست دەبێت کە دواتر بەکتریاکمان گوتو H. pylori ئەم بەکتریایە حەزی لە ژینگەی acidity واتە ژینگەیەک کە ترشی زیاتر تیابێ و کا بە برین سەر تا ڕوشاویە دوای کرێکا برین دوای تلاچکا بە خوێنبەربوون و کون تێکردن بێگومان ترشەڵێکی گەدا ترشەڵێکێکە وەکو تەقریبەن تێزاب وایە تەنها ڕووپۆشی گەدا توانێت تەحەمولی کە لەوە بترازێت ئەیکا بە سوورین تۆزێک بێتە سەرەوانی ئەیکا بە هەوکردنی بۆری خۆراک جا هەندێک خواردن هەیە ما لە بە گشتی بۆ کەسانی کە کێشەی گەدەیان هەبێ ئاگاداری بن بە گەدەی بەتاڵ نەیخۆن یاخود باشە کەمتر بەر لەوەی بیکەنەوە. بچینە لای خواردنەکان و باس لەو بابەتانە بکەین بێگومان کۆمەڵێک نیشانەت باس کرد هەر کەسێک هەر یەک لەم نیشانانەی تیا بوو مەرجە برینی گەدەی هەبێت یاخود مەرج نییە؟ مەرج نییە ئێمە بۆ هەموو نەخۆشیێکی پزیشکی کۆمەڵێک شتێکمان پێ differential diagnosis واتە کۆمەڵ احتیمالای تر دانێ یەکێک لە احتیمالەکان بێگومان ئەوەیە بەڵام مەرج نییە هەموو کەسێک کە ئازاری گەدەی هەبوو برینی گەدەی هەبێ ئەکرێ قۆڵۆنی هەبێ ئەکرێ مەسەلەن بەردی زراوی هەبێ ئەکرێ ئەسڵەن تۆزێک ترشەڵێکی گەدەی زیابێ ئەکرێت بۆ نمونە فتقی هەبێ ئەمانە هەمووی واردن لە خۆیان وەکو ئازاری گەدە نیشان بن. چونکە گەدە بەڕاستی یەکێکە لە پێکهاتە هەرە سەرەکیەکانی لەش کە بڵێین دەمی ئینسان و لەشی جارێکتر پێکەوە بێستێتەوە هیچ مرۆڤێکیش نییە بتوانێت بەبێ خواردن بژی. کارگەی هەزمکردنی خۆراکەمانە. بێگومان ڕاستە. باشە دکتۆر باسێک لە ئەو خۆراکانە بکەین کە وایە مادەم باس لە خۆراک کرد ئەو کەسانەی کە برینی گەدەیان هەیە یاخود هەر بە شێوەیەکی گشتی سەرەتا باسی کەین چ خواردنێک زەرەری بۆ گەدە هەیە و ئەبێتە هۆکاری دروستبوونی برینی گەدە؟ هەر خواردنێک ببێتە هۆی زیادکردنی ترشەڵۆکی گەدە مەترسی هەیە کە ئەو کەسە تووشی برینی گەدە و سووربوونەوەی گەدە بێت. ئەو خۆراکانە کامانەن بە گشتی ئەو میوانەی کە پێتر citrus fruit واتە ئەو میوانەی کە مزرەمەنین بە کوردەکەی وەکو چی وەکو لیمۆ نارنج پرتەقاڵ لە پاڵ ئەمانە کۆمەڵە خۆراکانی تر spicy food ئەوانەی کە زۆر سوورەکنێنەوانێ ماش بێگومان هۆکاری ترن کە ترشەڵۆکی گەدە زیاکەن جگەرە کێشان جگەرە کێشان بە کۆمەڵە مەکانیزم برینی گەدە ئاڵۆزتر ئەکات یەکێک لە مەکانیزمانە بریتیە لە ڕێگریەکە لەوەی خوێنێکی باش بچێت بۆ گەدەمان و کۆمەڵێک لە neutrophil و leukotriene هەیە کە لە جەستەی ئێمان ئەمانە زیاترەکە ئەمەش بێگومان هۆکارێک ترە بۆی کە برینی گەدە و هەوکردنی گەدەمان زیاتر بێت خواردنەوە گازیەکان بە گەدەی بەتاڵ ئەمەش دووبارە هۆکاری ترن کە بۆی وا بکەن ترشەڵێکی گەدەمان زیاد بێت و بۆ سەر بکێشێت بۆ برینی گەدە. باشە ئەو کەسانەی کە بە هیچ شێوەیەک ئیشتیهای خواردنیان نییە بەڵام لەگەڵیشیا تووشی ئەو گرفتە ئەبن واتە برینی گەدایان بۆ دروست ئەبێت ئەمە لە چیەوە دروست ئەبێت دکتۆر؟ یعنی مستێ کەسەکە خواردنی کەمە بڵێن بە شێوەیەکی گشتی وەجبەکانی خواردنی ناخوات لەم کاتە ئەو کەسانە چۆن تووشە بن هەر بەم بەم هۆکارانی کە باس کرد مەرز نییە هەر هۆکاری تر بێ نەخێر نەخێر بێگومان ئێمە هۆکارێک ترمان هەیە مەسەلەن کە زۆربەی هەر زۆری برینی گەدەکان لە دەرەنجامی بەکتریاک دروست دەبێت کە پێوترێ H. pylori H. pylori ئەمەش یەکێکە لەو هۆکارانەی کە سەرکێشێت بۆ برینی گەدە برۆکرێ و کەسە مەسەلەن خواردنانەش نەخوارد بەڵام بێگومان لە پاڵەمایە تووشی برین گەدەیە هۆکاری H. pylori لەبەرەوە بەڵێ هۆکارەشمان هەیە ئەوان پێویستی بە چارەسەری پزیشکی هەیە ئەوەش گەلێک کابێ ڕێنمای خۆراکان جێبەجێکە دەو خواردنانی کە باسمان کراوانە کەم کەیتەوە لە پاڵ ئەوەیە پێویست دەکات بە دەرمان چارەسەری برینی گەدەکە بکەیت لە ڕێی لەناوبردنی بەکتریاکەوە. چونکە بەکتریاکە لە چ کاتێکە نەخۆش کە برینی گەدەی هەبوو ئەتوانرێت کە بە شێوەیەکی سروشتی لە ڕێی خۆراکەوە چارەسەر بکرێ و لە چ قۆناغێکە ئیتر ئەو نەخۆشە پێویستەکە کە بچێتە ژێر کاریگەری دەرمانەوە. بەڵێ تەبعەن ئێمە سۆ جۆر پشکنینمان هەیە بۆ دەستنیشانکردنی H. pylori. یەکە لەو پشکنان لە ڕێی خوێنەوە کرد، یەکەی تریان لە ڕێی پیساییەوە کرد، بەڵام مانە نە زۆر دقیقن نە زۆر زۆر باشن بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکە. لە هەمووی باشتر فەحسێک ترە لە ڕێی هەناسەوە کرێت پێچە urea breath test، بەڵام بێگومان ئەمە زۆر ئاسان نییە لەبەرەوەی ئامادەکاری خۆی هەیە. ئەو کەسی کە دەوێت ئەم پشکینە بکات دەبێت لایەن کە مانگێک هیچ جۆرە دەرمانێکی PPI proton pump inhibitors ئەوانەی کە ترشەڵی گەدە کەمەکەنەوە مانگێک لایەن کەم و هیچ بەکار نێنابێت بە پشکینەکە. بە دوو هەفتە پێش پشکینەکەی دەرمانێکی ئەنتیبیۆتیکی بەکار نێنابێت ئەوەتە دژەوکردن و چوار کاژێر پێش ئەندامجانی پشکینەکەش دەبێت هیچی نەخواردبێت و نەخواردبێت. قۆناغی زۆر زۆری ئەوێ. تەبعەن ئەمە تاقیترین فەحسە بووی کە دەستنیشانیەوە بکە، بەڵام بێگومان لە ڕێی خوێنی پیساییشەوە کرد. کاتێک ئەم فەحسە بە positive دەرەچێەوە دەریاخە کە تۆ برینی گەدەت هەیە و کاتە پێویستە بکەویتە سەر چارەسەری لەناوبردنی برینی گەدە بە هۆکاری کە H. pylori دروست بووە. بێگومان H. pylori بەکتریاکی زۆر زۆر ئاڵۆزە، ینی شەڕت لەگەڵ وەکو بەکتریاکانی تر نییە، مەسەلەن قوڕگە دێشێ حەبێک بەکارێنی و پاش ماوێک گەڕوانی کەمێک باشترەوی. ئەمەیان تۆزێک ئاڵۆزە، ینی شەڕت لەگەڵەکە. جەسەکانیشی مەسەلەن زۆرە، جەسی یەکەم تۆ سێ حەب بەکارێنی بەیانیان سیان ئێواران سیان، هەر باش نەبووی ماوەی دوو هەفتەی تا سەر جەسی دووەم بێ چوار حەب، هەر بۆش باش نەبوو کاتە نازورێکەکەی sample ە لە گەدە زۆرەکەن بۆی بزانن چی دەرمانێک کاریگەری لەسەر ئەم بەکتریا، لەبەرەوە پرۆسەکەی بڕێک دوور و درێژە. بەڵام کاتێک ئەم پشکنینە بە negative بێتەوە دەریا خات کە تۆ سووربوونێکی گەدەت هەیە بەڵام بەبێ ئەوەی بەکتریای H. pylori تێبێ و کاتە توانین تەنها یەک حەب بەکاربێنی بۆ کەمکردنەوەی ترشەڵۆکی گەدەت و ڕێنماییە پزیشکەکان کە تایبەتن بە خۆپارێزی لەو هەندێک خۆراکانی کە ترشەڵی گەدە کەمەکەن و توانی ئەوانە جێبەجێ بکەیت و ئەگەری زۆرێکە حاڵەتەکەت باشتر بێت. باشتر بێت. شێف باسێک لە تێکەڵکردنی خواردن بکەین دکتۆر گەر تۆش فەرموو تێرە پێکەوە باسێک لە تێکەڵکردنی خواردن بکەین تا چەند تۆ وەکو پزیشکێک ینی ڕێنمایی خەڵکەکەی کە هەموو بتوان سەوزەواتەکان تێکەڵ بکەن و هیچ کاریگەرێکیشی لەسەر بڵین گرفت دروست ناکا بۆ گەدەیان چکە زۆر جارە بینین شێفەکان زۆر بابەتەیە تێکەڵ یەکەن و ئەڵێن کە هەم شێوازێکی جوانە هەم بۆ تەندروستیش باشە. خۆی بێگومان ئێمە کاتێک نان ئەخۆین دوو لایەنی نانخواردن یەکەم سەلیقەی نانخواردنەکە ڕازاندنەوە و هەمەچەشتی نانخواردنەکە زۆر زۆر گرنگە دووەم ئێمە چی چەندێکی لێ خۆین لەبەر ئەمە گرنگ نییە مەسەن یەک یەک جۆرە خۆین بەڵام بڕێکی زۆرە ئەمە خراپە بڕی کەم کەم بەڵام بە هەمەچەشن لە سەوزەواتەکانە کام جۆرە سەوزە بتوێت تێکەڵەکەی گرفتێکی وا دروست ناکات بەڵام بێگومان ئێمە وەکو پزیشکان کاتێک تەفسیری کەسێکەکەین بوو کە نان بخوات یا بمانێ خوانێکی تەندروست بخوات دایمە پێڵین قاپەکەت بێنە قاپەکەت بکە بە دوو بەشەوە بەشێکی کام بلند بە بە سەوزەواتەکان لێرە چیمان هەیە گێزەرمان هەیە خەیارە تەماتەیە کەرەوزە، کاهووە، قەڕنابیتە، برۆکۆڵی بێ بەمانە ئەمانە fiber fiber ێکی باش باشیان تایە fiber بۆ خۆی دەرمانی کۆمەڵێک دەرد کۆمەڵێک گرفتت لە کۆڵەکاتەوە. شێف گەر دەستکەی بە جنینی ئەم بابەتانە ژازان پێویستت پێی ئەبێ ئینجا لەگەڵ یا پێشمان بڵێ تۆ تا چەند زانیاریت لەسەر با بڵێین ئەو بابەتانە هەیە کە خۆت بەکاریانەهێنی بۆ نمونە تێکەڵکردنی با بڵێین برۆکلی لەگەڵ هەر بابەتێکی ترا یاخود ئەم قارچکە لەگەڵ هەر بابەتێکی ترا کە ئەمڕۆ ئەیکەی بە خواردنێک ئەمانە تا چەند زانیاری تێ چونکە هەمیشە ئەڵێن بوونی با بڵێن contact ێکی باش لە نێوان شێفەکانی ئێمە و پزیشکەکانە نییە زۆر جار هەیە شێفەکان خۆیان خواردن دروستەکەن و پزیشکەکانیش هەمیشە ڕێنمایی ئێن بۆ ئەوەی کە بابەتەکان تەندروست بێ. من دەمێکە ئەمە پیشەمە خۆم بە پیشە کۆخیش نیم بەڵام کەوتومەتە ئەم بوارەوە باشە من یەکێکم لەوانەی کە خۆم زۆرم حەز لە خواردنە جاکە تاکو خۆرەش بیت شت تاقیەکەیتەوە خواردنی جیاوازتر تاقیەکەیتەوە هەمومان زانین کە بابەتی سەوزەمەنەکان پڕ ڤیتامینە مەواد ڕیشاڵەکانی تایە هەرێکە لەمانەیەکی ڤیتامین بی تایە یەکی نوعاتی ڤیتامین کەی تایە ینی هەرێکە و جۆرگیانی گۆڕێ کوولەکە زۆر زۆر بەستە ینی هەموو زۆربەی ڤیتامینەکانی تایە ڕاستە قارچکە بۆ یەکی لەوانی کە دیەت و تەرتیباتەکەن کانزایەکانی تێ ڤیتامین کەی تێ ڤیتامین بی تێ ڤیتامین دی تێ ئەمانە کە اعتیمادەکەیەت یە بۆ لای من ئەڵێ من دیەتەکەم یا شتێکە خۆم ئەمە لە بری کاربۆیدراتەکە بەکارهێنێت من بچۆکەرە برنجیشی بۆ دانێم پێویستە بیخوا بەڵام برنجێک لێ ئەنێم کە ڕۆن زۆر بەکار تەندروست بێ نیشاستەکەی ئەگرم بە پڵاو لێنێم ینی سەوزەکان ئەمانەی کە بەکارێنم تەسەوەر ناکەم هیچ دانێکیان زەرەری هەبێت ینی کەم خواردن یا زۆر خواردنی کەوتۆتە سەرەوەی شخصەکە چەند یەخوات بەڵام. زۆر مرج خواردن هەر تۆرە پرۆتین خواردووە ئیتر سەوزەوات تاکو بیخۆی لە بری خواردنێکی کاربۆهیدراتی کە فول ئینە باشە لەسەر خواردنەکانی ئەمڕۆ تۆ با لە دکتۆر بپرسین تا چەند زانیاری لەسەر خواردنەکانی بڵین دەرەوەی هەرێمی کوردستانە چکە خواردنەکانی ئەمڕۆمان هەریەکان و تایبەتن بە شوێنێکی جیهان لەم سەری جیهانەوە دکتۆراتیم بۆ سەری جیهان و خواردنەکان شێفێمان ئاشناکە خواردنەکانی دەرەوە تەمان ئێمە خواردنی ڕۆژهەڵاتی و ڕۆژاویمانەیە بەگشتی ڕۆژاوەکان زیاتر fast food ن زیاتر کاربۆهایدرەیتن و خواردنی خێران و خوانێکی تەندروست نین بەگشتی من زیاتر هەمبەرگەر پیتزا زۆربەی و بابەتانن کە هۆکاری قەڵەوی وەبزانم گرفتیشن بۆ گەدە کۆمەڵە گرفتی ترن وەکو زانستی پزیشکی زۆر تەسفیە بە خواردنە خێرایانە ناکرێت خوانی ڕۆژهەڵاتی بڕێک باشترە یانەوانی کە وڵاتانی پێچێن مێتینەسی دەروبەر دەریای ناوەڕاست ئەمانە خوانەکانیان زیاتر باشترە ماسی باش ڕۆژهەڵاتی ناوەڕاست زیاتر دکتۆر حەزیان بە خواردنی چەور و لای خۆمان وانە شێف بەو شێوەیە کە برنجی کوردی لێنە نازانم نیوە مەنجەڵەکە بەداخەوە برنجی کوردی و فاسۆلیا و ڕاستە مشکلی هەرە گەوەری ئەم ناوچەی خۆمانەیە شەرقی ئەوسەط بەڵام من ئەوەی دیقەتم لەمانە من ماوەکی زۆر لەگەڵ ئەم شەرقی ئاسیا ینی ڤێتنام و تایلندی و فلیپینی و ئەمانە ژیام ئەمان خواردن هەر نایکوڵێنن ینی بۆی ئیسپادەکەی مێنێ ئەسا ئەیبینی کە خۆشم دروستەکەم هەر ئەیترسێن ینی ئەیکوڵێنم نە شتێک هەر سەوزە بەس گۆشتەکە نەبێت بە بڕێکی خۆی سوورەگرێتەوە زۆر جار سوورکردنەوەش بەکارنێن ینی کەمیش ڕۆن بەکارێنن مشکلی خۆمانەوەیە کە ڕۆحی دەرەکێشی بەنجان بۆ ئەپیشێنێت کولەکە و بۆ لە دوو پەتەکە گێزەر شتێکی زۆر زۆر باشە بەڵام کە کوڵا نسبەتی شەکرە شتەکەی زۆر زۆر زیاکە ینی سەر لە سای دوانزەیەکە دوایچێتە سای هەشتا و شتێک ینی ئەوەیە غەڵەت بەکارهێنانی کولتوورەکەمان وای یایتر شتی چەور و خۆش. دەستکە بە خواردنەکە شێ بەزام ئەوەنەشی کات ناوێ خواردنەکانی تۆ خواردنەکان کاتی کەم سەریان ئەمە ئەم زانیاریانە تا چەند گرنگە بۆ خەڵک بە شێوەیەکی گشتی و بەتایبەتیش لە نێو مانگی پیرۆزی ڕەمەزانەوە بەتایبەتیش ئەو کەسانی کە کێشەی برینی گەدەیان هەیە کە بتوانن خواردنەکانیان تەندروست بێ. تەبعەن ئێمە گەر باس لە خواردنی تەندروست کەین بۆ کاتی بەربانگ بەتایبەتی ئێمە دوو جار نانەخۆین لە مانگی ڕەمەزان پارشێو لەگەڵ کاتی بەربانگ ئەو دوو خواردنەی کە لەم دوو جۆمای ئاخرێت تەواو پێچەوانەی یەکن عەکسێک ئیشەکەن بڕوێ بزانین ئێمە لە پارشێو چیە خۆین لە بەربانگ چا چیە خۆین لە بەربانگە کاتێک نانەخۆین پێویستمان بە خواردنێکە سەرتا وزەیەکی خێرامان باتێ بۆ لە بچکە نزیکە 14 کاژێرێک هیچمان نەخواردەوە پێویستمانە زوو وزەیەکمان باتە شەکری خوێنمان تۆزێک بەرز بێت لە بەرەوە شەیمە بە خورما ڕۆژەکەمان نەشکێنین بۆ لە بەری خورما شەکری سروشتیە فرکتۆس ئەوجگەلێکی فایبەرێکی باش تیا ڕیشاڵی باش تیا کانزایکی باش تیا پوتاسیوم تیا مەگنیزیومی تایە شەکرەکان مثلەن وەکو خورما پرۆسەی هەرسکردنەکەیان لە دەمەوە دەست پێکە لە ڕێی لیکۆلیک ئەنزیمێک دەرەیە بە ناوی amylase لەگەڵ lipase amylase لەتلەتێکە بڕۆ زوو تاقێکمان هاتە لە بەرۆشە مەسەنەوانی کە شەکران دابەزێ قەت پێیان ناڵێن مەسەلەن بڕۆ هێلکەیەک بخۆ بڕۆ پەنیرە خۆ سەر تۆزێک شەکریێنێ بڕۆ زۆر گرنگ ئێمە ڕۆژەکان بە خورما دەنکێ دوو دەنک سێ دەنگ بشکێن یاخود پەرداخە گاو بۆ لەبەرەوەی ئێمە و چەند کاژێریشمان نەخواردووە ڕەشمان خۆی پاکردەوە پرۆسی detoxification واتە پرۆسەی خۆپاکەنەوەی جەستەمان لە ژارەکان ئەو پەرداخاوە یەت گسێکی لێوە فڕێ ئەو چۆن بەرماڵەکەمانەگە پیس بێت پەردە ماڵەکەمان تۆزێک ئای پیاکەین پیسەکە ڕادین ئەو پەردا ئاوەش ڕیخۆڵەکانم پاکەتەوە لەو ژەهرەی لە چەند کاژێری پێشوا کۆبۆتەوە لە دوای ئەوە توانی مەسەلەن ژەمێکی سوپ بخۆین سوپێک بخۆین سوپی نیسک پێ قارچک بێ سوپەکان ئێستا بۆنەی شێفەکانەوە ماشەڵا زۆرن خواردنێکی سوکە توانین بخۆین هاتوو مەعیدەمان ئاماداکە بۆ ژەمە سەرەکیەکە ئەکسەر ناکرێت بە خوانی قورس دەست پێکی لە دوای ئەوە ئەتوانین مەسەلەن بە 20 دقە نیو سەعاتێک دەستکەین بە ژەمە سەرەکیەکەمان ژەمە سەرەکەمان وەکو وتم چی بێت قاپەکەمان ڕێک نیوەی کە بە سەوزەواتەکان نیوەکەی تری دابەشی دوو بکە. مەرج نییە ئەگەر کەسێک زۆریشی برسی بێت برنج و شلە و گۆشت و خێرا ئەو بابەتانە بکاتە نێو گەدەی خۆی و گەدەی خۆی ئازار بە ئەوە چێکە ئیتر پێویستەکە کە پرۆتین و کۆمەڵێک لەو بابەتانی تر خێرا وەرگێ بڵام بابەتی تر زۆرن کە ئەتوانێت پرۆتینەکەی لێ وەرگێت و تەندروستیشی باش طبعا وەکو سەرتاش وتم ئێمە تەرکیز ناخەین سەرەوەی تۆ چەندێک لە خۆی تەرکیز سەر هەمە جۆری خواردنەکەتە نەک چەندێک لە چیە خۆی هەمە جۆرەکەی زۆر زۆر گرنگە یانی تۆ ئەکرێت مەسەلەن نیوەکەی تری دابەشکەی بەسەر پرۆتین و کاربۆهایدرێت پرۆتینەکان مەسەلەن توانی تۆزێک ماسی مریشک یا گۆشت بقولیاتەکە ئەوەی تریشی مەسەن پارچەیەک نان بێ لەگەڵ تۆزێک برنجە پەتاتە ئەتوانی یاخود سپاگێتیەوانە تێکەڵی کەیت زۆر باشە گفتوگۆکانمان بەردەوامی پێین ئێستا وچانێک وەرەگرین و ئەگەڕێنەوە. فەرموو. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ بەردەوامین لەگەڵتان شێف گەشتیتە کوێ؟ حازرم من حازرە بابەتەکانە باشە بێگومان ئامادەکردنی ئەم بابەتە خێرانە دکتۆر کاتی کەمتر ئەبا وانە شێف بیزەبت باشە تا چەند ئەتوانێت ئەم بابەتانە تۆنی زانیاریت لەسەر هەیە وەکو شێفێک ئەتوانێت کە کۆمەڵێک لەو بابەتانەی ڕۆژووان لە کاتی گرتنی ڕۆژووە لە دەستی ئەیا لە جەستەی ئەتوانێت کە بەدەستی بێنێتەوە لە ڕێم خواردنانەوە بڵێن مەبەستم لەوەیە زۆر کاتێمە هەر حەزمان بە خواردنە کوردیەکان و ئەڵێن ئەمانە باشترە بەڵام هەندێک خواردنی تر هەیە کە ئەتوانێت جێگرەوەی ئەوەش بێ و بە تەندروستێکی باشتریش بخۆ تامێکی جیاوازتریشە. زۆر ڕاستە ئەمانە سەوزەوات بە عام سووکە مۆزۆی سووکە یعنی تۆ ڕۆژوان چەند سعاتێک نای نەخواردووە ڕاستە تینوێتی ئەگەر ئەم شتە سەسنگی مریشێکی لەوانی کە هەزمکردنی زۆر زۆری پێناچێت نیو ساعتی پێچێت ئەو پڕی سێ چارێکی پێچێت سەوزەواتەکان لە ماوەی 20 دقیقە هەزمە بێت لە ماوەی کەوتۆتە سەر ئەوەی چەند ئەخوا بڕەکەی یعنی ئەگەر چاوبرسی نەبێت زۆر بخوا باشە ئازێتێکی من زۆر جار خەڵک لە کاتی ژەمەکانی شایە بۆ لامان من خواردنی سەوزوادی بۆ دەڵێ خواردنەکان بەرگەی دوو ساعتی نەگرت ئەساسەکەی ئەوەی تۆ ئیسپادە لێ کرد بێت و ئازێتی مەعیدەشی نابیت ینی لە ماوە کەمەیە هەزم بێت دەست خۆش فەرموو دەستکەرەوە بە خواردنەکانە دکتۆر کێنەوە حاڵەتانەی کە بە شێوەیەکی گشتی سەردانی پزیشکی گەدە ئەکەن؟ تەبعەن لە ڕەمەزان یاخود لە پا لە بە شێوەیەکی گشتی باسەکەین دواترش لە ڕەمەزانە بە گشتیوانی کە ڕەمەزانە بێگومان باسی زۆر لەسەر ئەوانەی کە لە کاتی بەربانگا زۆر ئەخۆن یەکتر دواتر بێ وان توێژینەوە کراوە لەسەر شەسە کەس لەوانی کە سەردانی فریاکەوتنەکانیان کردووە لە مانگی ڕەمەزانە بە تایبەتی زۆرێک لەوانەی کە هاتوون بە پلەیەک ئازاری گەدایان هەبوو تاتی لەو کەسانی کە برینی گەدایان هەبووە بە پلەی دووم ئەوانە بوون کە نەخۆشی شەکرەیان هەبووە شەکرەکەیان یاری کردووە لە مۆدای تەبیعی لای داوەت یا زۆر بەرز بۆتەوە یا دابەزیوە. باشە ئەوانەی کە کێشەی گەدایان هەیە گرفتەکان چین لەو کاتەیا کە تووشیان ئەبێت؟ هەر ئەو نیشانانەی بوو کە باسمان خواردنێکی کرد. زۆرە ئەیخۆن مەبەستم لە هۆکارەکەیەتی خواردنێکی زۆرە یاخود خواردنێکی هەڵەیە لە کاتی شکاندنی ڕۆژووە؟ تەبعەن تۆ کاتێک ماوەی 14 کاژێرە هیچ ناخۆی ئەمە وا دەکات و برسێتی وا دەکات گەدە ترشەڵۆکی گەدە دەربات ئەمە یەک مەکە لە هۆکارەکان دوو سترێس سێ بەشێک لە ڕۆژوانان ڕۆژەکان بە شیرینی یشکێن بەڵام شیرینێکی دەستکرد و زۆرە خۆن ینی کاتێک ئمە شیرینێکی زۆرە خۆی بە دراماتیک شیرینێکە خۆین گەدەمان بە شێوەیەکی دراماتیک بە شێوەیەکی زۆر تەشەڵۆک دەرەدا یاخود هەندێک تیان وەکوتمان نازانن چی خواردنێک لە چ کاتێکا بخۆن بۆن بە گەدەی بەتاڵ هێشتا تازە ڕۆژەکەشکانەوە سەند دەستەکە بە جگەر کێشان ئەمە شۆکارێک یاخود بۆ نمونە مزەمەنیکێک سەر بەسەراکە بیپسێکی بەسەراکە ئەمانە هۆکارانن کەوا دەکەن نەخۆشەکە ئازاری گەدەی بۆ دروست بێت. چاو قاوە چاو قاوەش یەکێکی ترە لە هۆکارەکان. چاو قاوە ئەوانەی کە کافیان تیایە نیسکافە ئەوش بێگومان یەکێک لە هۆکارانەی کە. ئەگەر بە شێوەیەکی گشتی یانی بخورێن هەر نابێت ئەو کەسێک کە کێشەی برینی گەدەی هەیە بیخوات یاخود ئەتوانێت لە دوای نان خواردن؟ تەبعەن ئەوانەی کەفیانیان تیایە چایە قاوە نیسکافەیە ئەمان ئاسان ئاسایین کە بخۆن هەتا مزرەمەنەکانیش ئاسایین بخۆن بەڵام بێگومان بە گەدەی بەتاڵ نایەن تۆ کاتێک ژەمە سەرەکە دەخۆی بە نزیکەی کاژێرێک پاشەوە دەستکە بە خواردنی مثلەن چا یا قاوەیەک ئەمە هەر وا دەکات کە ئازاری گەدەت بۆ دروست نەبێت هەم وا دەکات و خواردنی کە خواردوشتە جسمت بڕێکی باش لە ڤیتامین کانزاکانی هەڵمژە و گرفتی تۆ بە دروست نەبێت چونکە بیرمان نەچێت ئەمە چا قاوە نیسکافە مادەیەک تیا پێشە تانین تانین ڕێگرەکە لەوەی کە جستەی ئێمە ڕیخۆڵەکانمان ئەو ئاسنی کە لە خۆراکەوە دەستمانەکەی ڕێگاکە ڕێگری لەکەکەوەی کە هەڵیمژێت بەرەو بەتایبەتی لەو کەسانی کە کەم خوێنن یان کێشەی کەمی ئاسنیان هەیە بێگومان زۆر گرنگە لە پاش ناخواردن ڕاستەوخۆ چا قاوە نیسکافە نەخۆنەوە. ئەو کەسانی کە حەزیان پێیەتی دکتۆر؟ قەیچەکە بەس با تۆزێک چاوەڕێ بکەن دوایی. دواتر یانی گرفت دروست ئەکات لەوەی کە لە دوای خواردنەکەوە؟ لە خواردن تۆ تۆ نانەخۆیت خواردنەکە مەسەن سەوزەت خواردووە گۆشتت خواردووە بقولیاتەکانت خواردووە نیسکت خواردووە ئەمانە بێگومان بڕێکی باش ئاسنی تیایە بێگومان جەستەی تۆ پێویستی بە ئاسنە کاتێک تۆ چا خۆ یا قاوە خۆی مادەی تاکوێتە تانین تانی ڕێگریەکە لە کەری خۆڵەکانت و ئاسنە بە شێوەیەکی باش هەڵمژە لەبەرەوە دەرەنجامە تۆ سوودێکی باش نبینی لە خۆراکی خواردووە و ئاسنیشی باش هەڵنامژیت. باست لە سترێس کرد، پێم خۆش بوو پرسیاری ئەوە بکەم کەوایە تاکە هۆکار کە کەسێک تووشی برینی گەدە بکات خواردن نییە؟ لەوانەیە کۆمەڵێک هۆکاری تر هەبێت ئەگەر بە بینەرانمانی بڵێین لەوانەیە هەندێکیان هەندێک بابەت ئێستا لە بڵێن لەلایەن بێت کە هۆکار بێ بۆ دروست بوونی برینی گەدە. یەکێک لەو هۆکارانە سترێسەوە کە باسمان کرد. لە کاتی سترێسا گەدەی ئێمە ترشەڵۆکی زیاتر دەرەیات و یەکێکە لە هۆکارەکانی تر. جگەرە کێشان وەکو باسمان کرد بە کۆمەڵە مێکانیزم بێگومانەوەش یەکێکە لە هۆکارەکانی تر. خۆراکانیش بێگومانەوە هۆکارن. بەکتریا H. pylori کە باسمان کرد ئەویش بێگومان ئەو بەکتریا لە چیەوە دروست ئەبێ دکتۆر؟ وەکو بتاقە وایە دەرەچێ بەڵام بێگومان قسەی کشەیە ئەڵێ هەندێک لە توژەکان باس لەوە کەن کە ماست و شیر و بەرهەمەکانیان یاخود سەوزەواتەکان خۆش هۆکارەکە مەسەلەن بەکتریاکە حەزی لەو جۆرە ژینگەیە و حاڵەتەکەت خراپترەکە بەڵام توێژنی ترمان دەڵێن نەخێر هیچ ڕەتێکیان نییە من ڕاستەکەی بۆ خۆم لەگەڵم کە ئەو کەسانی کە برینی گەدەیان هەیە و هۆکارەکەی H. pylori یە ئەو فەتری تاکو H. pylori ەکە لە ناوەچێ تۆزێک لە شیر و ماست و بەرهەمەکانیان دوورکەونەوە باشترە. وەکو تێستێکیش بۆ خۆیان کە بزانن هۆکارەکەی ئەوە بێت یاخود هۆکارە بۆ زیادبوونی ئازارەکە. لەو میوانان یا لەو بەڕێزانی کە سەردانی ئێمە ئەکەن ئەو من تەفسیر ئەوانەکەم کە واز لە ماست و شیروانە بێنن بۆ مدی مانگێک تاکو تۆزێک برین گەدەکەیان باشتر بێت feedback ە باش بوو یانی هەستەکەن باشترە باشتر هەندێکیان بۆ خۆیان ئەڵێن کاک دکتۆر مەسەلەن ئێمە کاتێک بەیانیان ماست دەخۆین هەستەکەین ناڕەحەتترین لەبەرم بۆ خۆم لەگەڵەوە بۆچنی یەکەمان بکە ماست شیر بەرهەمەکانیان تۆزێک کەم بکرێنەوە ئەوە نا هەر نەیخۆن بەڵام دەتوانن کەمی بکەنەوە تاکو حاڵتە تەندروستی گەدەکەت باشتر بوو دوای وردەوە دەبڕۆ زۆر باشە هەندێک کات هەیە کە هەندێک خواردن لە کەسانێک کە گرفتی گەدەیان هەیە بە بڵین تر قەدەغە ئەکرێت نابێت بیخۆن بە تایبەت ئەو خواردنانە چین جگە لەوەی کە باس کرد لە ماست و شیرەمەنیەکان بۆ نمونە کەسانی کە تووشی برینی گەدا بن چونکە زۆر کات ئێمە ئەڵێن بابەتی ترش تیش لەگەڵ خواردنی سرۆکراو زۆر بابەتی تر باس ئەکەن کە کەسەکەی تر دواتر وای لێت هیچ خواردنێک نامێنێتەوە بۆی و کۆمەڵە بابەتی شەیە کە ئێمە بە بەردەوامی بیخۆین و کۆڵێن لەبەر چاوانەکەوێ. خۆی لە ڕاستیە وەکو ترشیەکان توێژنەوەیەکە شتێکی وامانە بڵێ ترشی مەخۆ لە بۆرەی برین گەدەکە زیاترە کە یاخود ئازاری گەدە بۆ دروستەکە بەڵام خواردنە سوورۆکراوەکان spicy food بێگومان ئەمە یەکێک لەو خواردنی کە ئەو کەسانی کە برین گەدانەیە پێویستە لێی دوور بکەنەوە بە هیچ شێوەیەک نابێ بیخۆن spicy دکتۆر food ەکان بڵێ بە هیچ spicy شێوەیەک. یعنی کۆمەڵە خواردنیان مطلقاً تۆ نابێت کە برینی گەدەت بێ بیخۆی ئەگەر بتەوێت ئازارت بۆ دروست باش دەبێت یەکێک ببیت. لەوانە مەسەلەن ئەو خۆراکانەن کە سوورەکرێنەوە بەڵام وەکو بەهارات بەهارات دەکەوێتە سەر کەسەکە هەندێکیان کێشیان هەندێکیان کێشیان لەگەڵانی احتیاجی بەڵام ترشەمەنەکان زۆر زۆر ئاساییە. بابەتی تیش تیژ دەکەوێتە سەر کەسەکە. سەر کەسەکە ئەویش. وەکو بارات وایە کوێرە سەر و کەسەیە بەسەن پێیەکەوێت یاخود پێی ناکەوێت. کەواتە کەسانی کە برینی گەدەیان هەیە مەرج نییە بۆ نمونە بابەتێک کە خواردنێک بەهاراتی تیا بێت بڵێن نەیخۆین. مەرج نییە بەڵام بۆ نمونە خواردنی سوورۆکراوە مەرجە. مەرجە بێنێ خوا مەسە مزرەمەنەکان وازی لێ بێنە جگەراوی واز لێ بێنە بەڵام بۆ بەهارات و تیژەکان ئەو شتی چیەوە ئەو تۆنێکە سەر حاڵەتی کەسەکە خۆی. لەگەڵ دوای نان خواردنی بەربانگ و ئەو بابەتانەی کە ئاماژەت پێ کرد، ئەو کەسانەی کە برینی گەدەیان هەیە بۆ ئەوەی کە بتوانن تەندروستیەکی باشیان هەبێت لە ماوەی ڕۆژووەکەیانا چۆن ئەتوانن بە خواردن یاخود ئەو خواردنانە چین کە ئەگەر ناوی کۆمەڵێک خواردنیشمان پێ بڵێی دکتۆر چین کە ڕۆژوان ئەتوانێت لە کاتی بەربانگ تا پارشێو بتوانێت سوودی لێ وەربگرێت واتە گەدەی ئارام بێت و بتوانێت وزەیەکی باشیشی باتێ. بەڵێ تەبعەن باسمان لەوە کرد ئێمە سەرەتا ڕۆژەکەمان بە دوو خورماش خۆین دوای پەرداخاوە تایم خۆین تۆزێک سوپێکە خۆین لە دوای نیو ساعەتی دەوەستین دەستەکەین بە ژەمە سەرەکیەکە لە پاش ژەمە سەرەکە زۆر گرنگە ڕاستەخۆ چا نەخۆینەوە لە دوای ئەوە دەستەکەین بە چی توانین مەسەن دەستکەین بە میوە خواردن میوەکانی کە لەو خۆراکانەی کە سوودێکی باشیان هەیە بە تایبەتی ئێمە لە ڕەمەزانانە نزیکەی چوارە کاژێرێک ئاو ناخۆینەوە جسمی ئێمە کۆگای هەیە بۆ خەزنکردنی خۆراک بەڵام هیچ مەخزنێکی نییە بۆی ئاو کۆکاتەوە و گرنگە و میوانە زیاتر بخۆن کە بڕێکی باش ئاویان تایە شوتی کاڵاک مەسەلەن شوتی لە سایانە و شەشی ئاوە خەیار خەیار لە سایانە و شەشی ئاوە ئەنەناس کە هەیە لە سایانە و پێنجی ئاوە مزرەمەنیەکان 87% بۆ نەوەتی ئاوە شلیک بە هەمان شێوە ئەمانە بڕێکی باش ئاویان تایە لەبەر زۆر گرنگە ئێمە گرنگی بۆ میوانە بین کە بڕێکی باش ئاویان تایە بەرات بۆ میوانەی مەسەلەن کە ئاویان کەمترە لەمە ڕەمەزانە پێویستان بە ئاو هەیە کەسێک کە کێشی بۆ منە 70 کیلۆ بە نزیکەی دە پەرداغا و 2400 500 سیسی ئاوی پێویستە بۆ هەر دە کیلۆیەک پەرداخونیەک پێویستە ئەوە جگە لەوەی تۆ مەسەن کاتێک بەربانگەشکێنی هەموو کاژێرە گرنگە تۆ دوو پەرداغ ئاو بخۆیتەوە تاکو کاژێر دوازدە نزیکەی دە بۆ 12 پەرداخ ئەمساڵ وابزانم خواردنی ڕێواس و چوالە و هەڵوژە ئەو بابەتانە ئەوانەش شتێکی باشە شتێکی باشە. تایبەت بۆ ئەوانیش کە برینی گەدەیان هەیە، بۆ کێشەی گەدەیان هەیە، کێشەی هەرسکردنیان هەیە، قۆڵۆنیان هەیە، قەبزن، لەبیرمان نەچێت لە کاتی ڕەمەزان ئێمە لەبری ئاو کەمە خۆینەوە. ڕاستە، ئەو گرفتەش هەیە. مەسەلەن ڕیخۆڵەکانمان تۆزێک تەمبەڵە بن، تووشی قەبزیە بین، ئەوان کە کێشەی قۆڵۆنی هەنێ حاڵەتەکان خراپترە بێ. جا توانین چی بکەین؟ توانین fiber بخۆین. fiber پێچەوانەی خۆراکانەیە کە ترشەڵۆک زیاکە. fiber چییە؟ کە ترشەڵۆکی گەدە کەمەکاتەوە. لە چیا fiber مان هەیە؟ ڕیشاڵەکان لە میوە لە سەوزەوازەکانە. لەبەرە زۆر زۆر گرنگە ئێمە بڕێکی باش لە سەوزە و میوە بخۆینەوە لە ژەمە خۆراکانمانە. نەک تەنها بۆ کەسانش کە برینی گەدان هەیە، بەتایبەتی بۆ ڕۆژوانان. بەڕاستی دکتۆر بوونی سەوزە لەسەر هەر سفرە و خوانەکانیش هەر خۆی ئیشتیهای کەسەکە کاتەوە. سەوزە ئەگەر بزانی چەنە سوودی هەیە بەردەوام لەسەر سفرەکەتا وجودی هەیە. بۆ نمونە تۆ fiber ە ئەتپارێزە لێی تووشی شێرپەنجەی قۆڵۆن بوو، یعنی ڕیخۆڵەکانە بە تەندروستی هێڵێتەوە. یارمەتی دابەزانی چەوریەدا کە تۆ چەورەکە دابەزی، مەسەن چەوری جۆری خراپە تایبەتی LDL، تۆ دوورەکەویتەوە لە نەخۆشی دەمارەکانی خوێن و دڵ و جەڵدەی جڵ و جەڵدەی مێشک. یارمەتیەدا تەوازنی شەکر دەدا، باڵانسی شەکر لە جسمتا ڕاگرێت. باڵانسی زەخت، ئەو کەسانی کە زەختیان هەیە یارمەتیەدا کە بە شێوەیەکی باشتر زەختەکەیان کۆنترۆڵ بێت. لەبەرەوە جگە لەوە مەسەن هەتا ئەوانەی کە کێشەی گەدەوری خۆڵەشیان نییە ماڕەزن بووی کە تووشی قەبزی بن لە ڕەمەزانانە. لەبەرەوە زۆر گرنگە سەوزە بخۆن، چالاکی ڕیخۆڵەکان زیاتر دەکات، پرۆسەی هەرسکردنەکە زیاتر دەکات. یەکێکی تر لە سوودەکانی بریتییە لە هەستی تێربوونە دایەتە. لەبەرەوە ئەوانەی کە نایانەوێت قەڵەو بن، خرپن بن، ئەتوانن مەسەن سەوزێکی باش بخۆن، لەبەرەوە هاوکاران و کە زوو تێر بن، هەست بە تێری بکەن. زۆر باشە. ئێستا ئەم خواردنانە دکتۆر تۆ خۆت وەکو دکتۆرێک کە زۆرینەی زانیاریەکانم ئێوارەیەش لەسەر گەدە باسمان کرد، ئەم خواردنانە و دواتر بڵین زیادکردنی سۆسێک بەم شێوەیە و ئەمانە هیچ گرفتێک بۆ گەدە دروست ئەکەن یاخود ئەم خواردنی کە لێرە بەردەستن تەمان زۆربەی سەوزەواتە لەگەڵ میوەکان بە گشتی هیچ گرفتێکی ئەوتویان یانی وان کە من لێرەی بێنم سێوی تایە بار جۆرەکەی پرتەقاڵی تایە پرتەقاڵ توانێت بە گەدی بەتاڵ نەخورێت مەسەن دوای بخۆی کێشەیەک نییە بڕێکی باش ئاویش تایە بیبەری تایە شتێکی باشە بڕۆکۆڵی گێزەر ئەمانە تەماتە تەماتەش مەسەنە گرفتە تەماتەش لە برۆی گرفتە بە گەتێ بەتاڵ بخورێت شەڵی گەدە زیاکەەوە ئەگەر لەگەڵ نانا بخورە باشتر وایە تۆ سەرەتا سوپێک بخۆی تۆزێک شتێک بخۆی دوایەوە مەعیدەت شتێکی تیا بێت دوایەوە دەستکەی بە خواردنی تەماتە تۆم تەمەنە گەر دیقەت بێ من لە کیا وتم سەوزە بخۆین وتمان ژەمە سەرەکیەکەمان وانێ تو پێشەوە سوپوانە خۆن جا لەبەر لەو کاتی ئەگەر خۆی گرفتی کەوتوی نیە بەس تۆ بی خواردنەکە عەکس کەیتەوە ژەمە سەرەکی بینتە پێشەوە یەکسەر بە ژەمێکی قورس دەست پێ بکەیت و تەماتەش دەست پێ بکەیت ئەو کاتە مەسەلەن معڕەزی بۆی کە ئازاری گەدە زیاتر جا تەماتە کە سوور بکرێتەوە هەر گرفتەکە زۆرترە زۆرترە بۆ کەسانی کە کێشەی گەدەشیان هەیە. شێف خواردنەکەمان چی بەسەر هات؟ خواردنەکەمان ئامادەیە و لە دووەماین. لە لەگەڵ بەم شێوازە سوورکردنەوە تەندروستە. هەر کەسانی کە کێشەی گرفتی گەدان هەیە نابێ بیخۆن. خۆی بە گشتی ئێمە لە خۆراکە پێمان باشە خۆراک بکوڵێ تاوەی سوور بکرێتەوە سوور بکرێتەوە باشترەوەی تاوەی ببرژێت و هەتا پلەی گەرمی خۆراکە زیاتر بێت زیاتر ناو تاوەکە بمێنێتەوە و ڕۆنەکەی قرچە قرچی زیاتر بێت لەبەرەوە مواد غذایەکەی زیاتر لە کیسەیە زۆتر مەچۆرنی نەبێت ور ور دەبێتەوانێ مواد غذایەکەی لە دەزایە و پرۆسەی بەژەهربوونی خۆراکە دەست پێەکان بە تایبەتی ڕۆنەکەی زۆر مابێتەوە لەبەرەوە تا بووکڵە باشترە و لێی سوور بکرێتەوە. کەوایە بابەتە برژاوەکان بۆ گەدەوە بابەتە برژاوەکان تا چەند گرفتیان هەیە؟ بە گشتی ئەو خۆراکانی کە ئەبرژێنرێن بە تایبەتی لەسەر غەڵوز جۆرێک لە جسمی ئێمە پێکهاتێک دووسیان پێچێن nitric oxide nitric oxide گرفتی ئەوەیە کە ناو ڕووپۆشی ڕیخۆڵەکانمان ئەڕوشێن و کۆمەڵە گۆڕانکاریان بەسەرا دروستەکە کە معڕزیانەکە بۆی تووشی شێرپەنجەی گەدە و قۆڵۆن و کۆمەوانە بن لەبەرەوە مە زۆر تەسفیوە ناکەین خۆراکان ببژێن یانی جگە لەوەی کە مواد غذایەکەی لە دەستدایە هەمان ئەو گرفتەشیە کە دەکرێت تووشی مەسەن لە داهاتووە باشە بۆ کەسانی کە ئەچنە سەیرانگاکان و بێگومان ئیتر لە دوای مانگی پیرۆزی ڕەمەزانەوە هەندێک ماڵیش ئەبینین تەنان لە مانگی ڕەمەزانیشان لە ئێوارانە گۆشت ئەبرژێنن ئەمە تا چەند گرفت بۆ کەسانی ئاسایی دروستەکە نەک ئەو کەسانی کە گرفتی گەدەیان هەیە؟ یانی خۆ ئەو کەسانیش کە گرفتی گەدەیان هەیە ئەتوانن مەسەلەن لێی خۆنەوە نیە بڵێن قەتعەن لێی مەخۆن بەڵام ئەوانەی کە گرفتی گەدەیان نییە ئێمە بە گشتی وەکو وتم باسمان کرد خواردن تا بکوڵێ باشترە وەک لەوەی سوور بکرێتەوە سوور بکرێتەوە باشترەوەی ببرژێ بەڵام خۆ گرفتی برژێنی گرفتێکی ئەوتۆی نییە تەنها ئەوەی تۆ ئەو سوودەی کە لە کوڵاوەکە دەستت دەکەوێت زۆر لە برژاوەکە دەستت ناکەوێت. ئەو مەترسیەی کە مەسەلەن برژاوەکە لەسەر تەندروستی تۆ بەجێ ئەڵێت کوڵاوەکە زۆر بەجێ نایەڵێت تەنها ئەوەی نەڵێن قەتعەن هیچ خواردنێکی برژاو مەخۆن. بەڵام ئێمە هەمیشە ڕاهاتووین بەوەی کە خواردنەکە تامی خۆش بێت دواتر تەندروست بێت. ئەوە کەوێتە سەر کەسەکە. کەسەکە ڕاستە بەڵام هەمیشە بەو شێوەیە بووە. تەبعەن گۆشتیش وەکو باست کرد بەڕێزت گرنگە بزانین چەنی لێ خۆین. ینی بۆ هەر کیلۆگرامێک کێشمان چەنە بۆ هەر کیلۆگرامێک 0.8 هەشت گرام پێزانین بۆ کەسێک 100 کیلۆ بێ 80 گرام لە گۆشتی پێویستە لەوە یەکێک بڵێ کاکتۆر مەسەن 80 گرام بچەن و 70 گرام بچەن و یعنی ڕێکخراوی تەندروستیات و ئاسانی کردووە ئەڵێ بەقە ناولەپی دەستی خۆت بخۆ هەفتەی ژەمێک بەقە ناولەپی دەستی خۆت زیاتر بلێ حساباتی بۆ بکەین ناولەپی دەست خۆت چەنێ مەسەن ژەمەڵێک زۆر زۆر ناچار بێت توانین لە هەفتەیەکا دوو ژەم بخۆی بەس لەوە زیاتر مەخۆ یعنی تۆ مەسەن کاتێک زیاد لە پێویست گۆژە خۆی جسمت هەر بڕێکی لە ئیسفادە لێکە ئەوەی تری فڕاتە دەرەوە لە شوێی مەسەلەن پیسان لەوە تۆ تەنها ئازیەتی خۆت داوە سوودێکی ئەوتۆی لێ نابینی یاوە تا لە شێوەی چەوری لەسەر جگەر و ورگ و کەلەکانوانە کوێ کاتەکە بێگومانەوەش بۆ خۆی گرفتی تەندروستی بەدوادا دێت. کاتە چۆن ڕێنمایی ڕۆژەوانان بکەین بۆ ئەوەی کە گەدەیەکی تەندروستیان هەبێت لە تەواوی مانگی ڕەمەزان و دواتریش؟ لە پارشێوانە هەوڵبەن گرنگی بۆ خۆراکانە بکات لە بەیانیانە خۆتانی خۆن ماست پەنیر خوانە چەورەکان پرۆتین شیرەمەنی تاکانی شیر شەکرەکان عفو کاربۆهایدرێتەکان تا توانن کەمی کەنەوە سوێری کەم کەنەوە و ئەوانەی کە کەفاینیان تیا چا قاوەنیسکافە باشەوان میخۆن دوای ئەوەش کاتێک بەربانکەنەوە هەڵبەن بڕێکی باش ئاو بخۆنەوە و سەرەتا بە ژەمێکی سوک دەست پێ بکەن بە سوپێک دەست پێکەن لە پاش ئەوە ژەمە سەرەکەتان هەوڵبەن تا ئەتوانن سەوزە و میوەکانی تیابێت بە تاتی سەوزەکان لە بڕێکی باش فایبەری تیا و یارمەتی پرۆسەی هەرسکردنتانە واکەن زۆر نەخۆن وەگەر ترشەڵێکی گەدان زۆر بێ یاخود کێشەی گەدەتان هەبێت وا دەکات کە لەو گرفتە لایەنی کەم بۆ مانگە بتان پارێزێت و زۆر گرنگیشە زۆر نەخۆن ئێمە گەر لە بیرمان بێت لە ڕەمەزانانە سێژەمەکەکەین بە دوو ژەم بەیانی ئێوارە زۆر گرنگ ئاگامان لەوە بێت کەمە ژەمی نیوەڕۆ نێنین لەگەڵ ژەمی ئێوارەیشی وە تاوێزی کەنەوە کاتە سوودە تەندروستیەکە بڕێکی لە دەزین. شێف گەر بفەرموویتە ئێرە کاتی پرۆگرام بەرەو تەواوبوون ئەچێ زۆر سوپاس کە لەگەڵمان بووی خواردنەکەی تر چییە کە هێشتا ماوێتی؟ ئەوەکیان بە noodle ە کە باسی کردووە ئەندۆمیە ئەندۆمیە بەڵام ئەم بڕۆبیان دروست دەکەم ئەمەیان بە سەوزەوە دروست کرد ئەگەر ئەویش بێنی پیشانی بینەرانمانی بین ئێستا تەواو ئەگەر چەند چەنی ماوە چەند خولەکێکی ماوە یەک دوو خولەکێکی ماوە کە کاتی پرۆگرامەکە بەرەو تەواوبوون ئەچێت ئەگەر هەر بە لێو هاوکارانمان پیشانی ئەیەن شێف زیادکردنی ئەم خۆراکە جیاوازانە بۆ نێو ڕێستۆرانت و بۆ نێو شوێنە گشتییەکان تا چەند خواستی لەسەرە؟ زۆریش. زۆر خواستی لەسەرە. خەڵکێکی زۆر هەیە بە تایبەتی ئەم جیلی ئێستا زۆر بە دوای خواردنی جیاواز ئاگەڕێن، خواردنێک کە جیاوازتر بێت لەوانەی کە خۆمان هەن. ئیتر بەداخەوە زۆری خۆی یاوەتە بازە خواردنێک کە تەندروست نییە، بابەتی fast food ەکان هیچی تەندروست نییە، هەمبەرگر و إلى آخره ڕاستە. تێگەی بەڵام ئەم جۆرە خواردنانەی کە چەوری تیا کەم بەکاریێت کە شتی زیندوو تیا بەکارێت fresh تیا بەکارێت زۆر زۆر باشتر هیوادارم هەمووی سەرێکی ڕۆبیانەکەش بەجێ بێت. دکتۆر زۆر سپاس بۆ بەڕێزت سپاس بۆ زانیاریەکانت و بۆ هیواین کە هەموو لایەکتان تەندروست باش بن سپاس بۆ دکتۆر یاداش ساڵح پزیشکی پایەبڵندی هەناوی و زۆر سپاس بۆ شێف هەڤاڵ ڕەوف دووبارە شێف ماندوو نەبی سپاس بۆ تۆ. بەو هیوایەم کە هەموو لایەکتان تەندروست باش بن و هەمیشە بە تەندروستێکی باشەوە ڕۆژ و تاعەتی هەموو لایەکتان قبوڵ بێ خواتان لەگەڵ.